سێ مانگمان لایەنە، ئەم سێ مانگەش ئیستاکە بەتەمان نیمان ئیش کەین، ئەمان ئەڵێن کۆمپانیا زەختی لێ کراوە ئەبێ بڕۆنەوە سەر ئیش، ناڕۆنەوە ئێمە سایەق و کرێکاری تر ئەیخەینە شوێنتان، ئایا ئەمە بە ڕیشی کێ ڕەوایە؟ بە چ یاسایەک؟ ئێمە ئەوە چەند ساڵە لەم کۆمپانیا ئیشەکەین هیچ دژایەتی حکومەتیشمان نەکردووە و بەرامبەر حکومەت ناوەستین، مافێکی سەرەتایی خۆمانە داوایەکن بماندەنێ، ئەینا ئێمە ئیشی خۆمان ئەکەین وەکو جاران. ئەم مانگە کە هاتووە ئەڵێ چوار ڕۆژتان لێ بڕین، ئایا هۆکارەکەی چییە؟ ئەبێ ڕاستی کەنەوە بۆچی لێمان ئەبڕن؟ کاکە ئەو ماوەی سێ مانگە بێ ئێمە موچەیان پێمە نەداوە لە کۆمپانیاش کاری چەکەین ماوەی سێ مانگە کە موچەکان نەدا پێمان ئێستا تەنها یەک موچەیەکیان بۆ ئێمە هێناوە ئەڵێن ئەو موچەیەتان دێنێ بڕۆنە سەر کارەکانتان داوای موچەکەی ترمانەکەن ئەڵێن کاکە موچەکەی ترتان نادەینێ جارێ حکومەت نەیداوە ئێمە ئیشمان بۆ کۆمپانیا کردوە نەک بۆ حکومەت ئەمانش ئەیانەوێ ئیشی حکومەت بە ئێمە بکەنەوە و ئێمەش ناچین سەر کارەکانمان هەتا هەردوو موچەکەمان بەیەکەوە نەدەنێ. هەڕەشەمان هەڕەشەی ئەوەیان لێمان کردوە لە سایەق و لە کرێکاریش وتویانە کاکە ئەگەر بێت و بۆ موچەیەک نەچنەوە سەر کارەکانتان ئێمە ئێوە دەرەکەن و سایەق و کرێکاریش لە جێگەتان دانێینەوە. من لە مانگی نۆوە وەرمان نەگرتووە مانگی نۆ دە یانزە گیرفانی خۆم یاومە. باشە. دوانزە یەک و دوو ناتوانم تا حکومەت نەماتی. من عەقدم هەیە لەگەڵ شارەوانیە شارەوانی ئەگەر ڕۆژێک من ئیش نەکەم یا کرێکارم ئیش نەکات غرامەم ئەکات غرامە کرام حکومەت لێی بڕم مەجبورم منیش لێیان ببڕم خۆ لە گیرفانی خۆم بۆیان دابین ناکەم و بیەم هێشتا من زەرەرمەندیش بووم لێرە لە بەرەی بە بۆنی ژینگە پارێزی و کارمەندان تووشی زەرەر بووم. نە سەیارە نە گاز یەک شت حازر پارەیان بۆ نایاوی ئێ من چۆن بتوانم بیەم لە گیرفانی خۆم ئەرەوەڵا ئنجا ئێمە وتومانە کاکە ئەو پارە وەریگرن بچنەوە سەر کار و پیشەی خۆتان کێ نایشکیان لە خزمەتان ناوێ نوسی کە سلفەی دۆمان وەرگر یا مەعاشی دۆمان نیە بتانینێ پارەکە ئەم دوو حەلەمان پێ وتون. بەڵێ ماوەی زیاتر لە مانگێکە کۆمپانیای شکار کە تایبەتن بە کۆکردنەوەی خۆڵ و خاشاک لەم سنوورەیە مانیان گرتووە کار ناکەن، ئێمە وەکو شارەوانی لە ڕێی بەشی ئامێرەکان و بەشی ژینگەی خۆمانەوە بەردەوام هەڵمەتی پاکردنەوەمان ئەنجام داوە، زیاتر لە 2300 تەن خۆڵ و خاشاکمان فڕێداوە لە ماوەی ئەم مانگەیە. لە دوێنێوە کۆمپانیای شکار مووچەیەکیان بۆ دابین کراوە لەلایەن بەڕێز بافڵ تاڵەبانیەوە بڕی 200 ملیۆن تەرخان کرابوو بۆ کرێکارەکانی چەمچەماڵ. ئەو کرێکارانە داوای مافی خۆیان ئەکەن، هیچ کەسێکیش ناتوانێت هەڕەشەیان لێ بکا، ئەوان لەسەر حەقن، بژێوی ژیانیان لەسەر ئەو مووچە کەمەیە، ناکرێ ئەو مووچەیەشیان پێ نەدرێ، خۆی لە ڕاستیا ئەرکی حکوومەتە مووچەی ئەوان دابین کا، بە شێوەی قەرز دابینی کردووە بۆ ئەوەی تا بارودۆخەکە تێئەپەڕێنن بتوانن ئیش و کارەکانیان دەست پێ بکەن و ژینگەی ئەم ناوچەی لەوە زیاتر پیس نەبێ، بەڵام ئەو کرێکارانە حەقی خۆیانە مانیان گرتووە و بەشێک لە مافەکانیان وەرگرتووە، ئێمە هەوڵی ئەوەدین مافەکانیان بە تەواوەتی وەرگرنەوە و کار دەست پێ بکات. بەدواداچوون بۆ ئەو غەرامەیەکەین کە لەو کرێکارانە کراوە و ڕێگە نادەین هیچ کەسێک غەدر لە ئەو ژینگە پارێزانە بکات، چونکە بەڕاستی ئەوان ئەرکێکی زۆر قورسیان لە ئەستۆیایە و لە بەرامبەرەوەشە مووچەیەکی زۆر کەم وەرەگرن.